ئەمڕۆ بەروارێکی شەش کە دەکاتە ڕۆژی جیهانی منداڵان ئێمە وەکو ستافی ئەیسیڕێست لە شاری کەلار ئەم یادەمان بەرز ڕاگرت هەڵبەت منداڵان پێویستیان بە هاودەمی و هاوخەمی و پاڵپشتیە ئێمە وەکو ستافی ئەیسیڕێست ئەم یادەمان ڕێخستووە بە خۆشحاڵی وەکو دەبینین کۆمەڵی خەڵکی زۆر سەردانی کافەکەمانی کردووە کافەکەمانی بەسەر کردوێتەوە منداڵانیان لە یاد نەکردووە بەجددی لەم ڕۆژەدا ئێمە لەم ڕۆژەدا چەندین دیاری جۆراوجۆر و گۆواری جۆراوجۆر بەسەر منداڵانەدا بەش کرد و هەروەها هەڵساین بە مایکئەپکردنی وە یاخود ڕەنکردنی دەموچاوی منداڵان لەم ڕۆژەدا. ئەمڕۆ ڕۆژی جیهانی منداڵانە ئێمە زۆر دڵمان خۆشە دیاریمان ئەدەنێ یاری ئەکەین گۆڤارە خوێنینەوە ئەم ڕۆژە لە منداڵان پیرۆز دەکەم.